ئازیزانم سڵاوتان لێبێت سەعات حەوتە و گەڕاوینەوەتەوە لاتان لە کوردسات تەندروستیەوە بۆ پێشکەشکردنی تازەترین و گرنگترین بڕگەکانی تەندروستی ڕۆژ بێگومان لەگەڵ ئەلەندا ئەلەند سڵاو لێ سڵاو لێوێ ڕاسان سڵاو لە بینەرە خۆشەویستەکان هیوای تەندروستیەکی باشتان بۆ خوازین هیوادارین لە هەر کوێیەکن هەر باش و تەندروست بن ئەمڕۆش لەگەڵ ڕاسان گەڕاینەوە لاتان بۆ باسکردنی کۆمەڵێک بڕگە و بابەتی تایبەت تا کۆتایی لەگەڵمانا بن چونکا بابەتی ئەمڕۆمان پەیوەندی هەیە بە سەرەکیترین ئەندامی جەستەمانەوە. بێگومان جالند ئەو ئەندامەش بریتیە لە مێشک، مێشک ئەو ئەندامەیە کە هەمیشە لە کار و فەرمانایە، یەک کۆمەڵ ئەرکی زۆر گرنگی پێ ڕاسپێراوە بەبێ ئەوەی گلەیی لەم ئەرکانە بکا، ئەم ئەرکانی خۆی زۆر بە مەزبووتی بەجێ ئەهێنێ. باس لە یەکێ لە گرنگترین نەخۆشیەکانی مێشک ئەکەین، گرنگترین ئەو دیاردە تەندروستیانە ئەکەین کە دووچاری مێشکە بدرێتەوە ئەویش بریتیە لە جەڵتەی مێشک. جەڵتەمان زۆر بیستووە بەداخەوە لەم سەردەمەیا ڕێژەی جەڵتە زۆر زۆر بەرز بۆتەوە بە دیاریکراوی جەڵتەی دڵ و مێشک. جەڵتەی مرێشک بریتییە لەو پڕۆسەی کە خوێنی پێویست نەڕوا بۆ شانەیەکی پێویستی مێشک. خوێنی پێویست مەبەستمان لەوەیە ئەو خوێنە کۆمەڵێ شتی لەگەڵ خۆیا هەیە یەکێ لەوانە بریتیە لە ئۆکسجین. ئەگەر بێتو ئۆکسجینێکی پێویست بۆ ئەو شانە و بۆ ئەو گروپە خانەی کە تۆ پێویستە لە جەستەیا نەڕوا بێگومان مردن دروسەبێ. یەکێکی تر لەو شتانە بریتییە لە خۆراکەکان، ئەو خواردنانەی کە ئیخۆین و ئەچێتە گەدەمانەوە و دواتر تێکەڵ بە خوێنمان ئەبێ، پێویستە لە ڕێگەی خوێنەوە بگا بەو شوێنەی کە بۆ خۆراکی پێویستی خۆی بەدەست بێنێ، مێشکیش بە دیاریکراوی یەکێکە لەو شوێنانە بێگومان. باس لە جەڵتەی مێشک ئەکەین کە چۆن ڕێگری کردن لە ڕۆشتنی ئەم خوێنە ئەبێتە هۆکاری ئەوەی کە جەڵتە دروست کا و مردن و پوکانەوەی کۆمەڵێ شانەی دیاریکراو لەم شوێنە دروست کا بە شێوەیەکی گشتی. زۆر باشە جا بە گشتی وەک هەر ڕۆژێیکە بە کۆمەڵێک هەواڵ دەست پێ ئەکەین هەواڵی یەکەمان پەیوەندی نێوان خۆراک و پیربوونی مێشک باس ئەکات. جۆرە خۆراکێک کە ئەویش بریتیە لەو خۆراکانەی کە شەکری دەستکردیان تیایە. با بچینە لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی نوێی زانکۆی هارڤارد کە بۆ ماوەی دوانزە ساڵ لەسەر 18,000 کەس ئەنجام دراوە پەیوەندییەکی ڕاستەوخۆی دۆزیوەتەوە لە نێوان خواردنی ئەو خۆراکانەی شەکری دەستکردیان تێدایە و خێراکردنی پرۆسەی پیربوونی مێشک. توێژینەوەکە ئاماژە بەوە دەکا کە زیادەڕەویکردن لە خواردنی شەکر و کاربۆهیدرات ئەبێتە هۆی دروستبوونی حاڵەتێک کە پێی ئەوترێ هەوکردنی دەمارە خانەکان. ئەمەش وا دەکا خانەکانی مێشک توانای پەیوەندیکردن لەدەست بەن. زانایان ڕوونی دەکەنەوە، مێشک پێویستی بە گلوکۆز هەیە بۆ وزە، بەڵام بڕی زۆری شەکر وەک ژەهرێکی هێواش کاردەکات و دەبێتە هۆی بچووکبوونەوەی هیپۆکامپەس، کە ناوەندی سەرەکی فێربوون و یادەوەرییە لە مێشکدا. بەپێی ڕاپۆرتەکە، ئەو کەسانەی ڕۆژانە بڕێکی زۆر لە شیرینی و خواردنەوە گازییەکان بەکارێنن، بە ڕێژەی 40% زیاتر لە مەترسی تووشبوون بە لاوازبوونی مێشک و کەمبوونەوەی ئاستی زیرەکیدان. ڕێکخراوی تەندروستی جیهانی هۆشداری دەدات، شێوازی خۆراکی مۆدێرن کە پشت بە خواردنی خێرا و پرۆسێسکراو دەبەستێت، نەک تەنها زیان بە جەستە دەگەیەنێت، بەڵکو دەبێتە هۆی دروستبوونی نائارامی دەروونی و تێکچوونی باری سۆزداری، چونکە شەکر دۆپامین لە مێشکدا تێکدەدات و جۆرێک لە ئاڵوودەبوون دروست دەکات. لەلایەکی ترەوە پسپۆڕان جەخت دەکەنەوە کە خواردنی ترشە چەورییەکانی وەکو ئۆمێگا three کە لە ماسی و لە گوێزا هەیە، ئەبێتە هۆی دروستکردنی چینێکی پارێزەر بۆ دەمارەخانەکان. پزیشکان ئامۆژگاری خەڵک دەکەن بۆ پاراستنی مێشک لە پوکانەوە و پاراستنی توانای سەرنجدان، پێویستە مرۆڤەکان بگەڕێنەوە بۆ سیستەمی خۆراکی دەریای ناوەڕاست کە دەوڵەمەندە بە سەوزەوات و چەورییە تەندروستەکان. هەروەها جەخت دەکەنەوە لەوەی پێش پەنابردن بۆ هەر دەرمانێکی بەهێزکەری یادەوەری، پێویستە سەرەتا شەکری ناو خوێن ڕێکبخرێتەوە، چونکە مێشکێکی تەندروست پێویستی بە ژینگەیەکی کیمیایی هاوسەنگ هەیە کە دوور بێت لە بەرز و نزمییەکانی ئاستی شەکر. جا ئازیزانم لەم هەواڵەیە باس لە پەیوەندی شێوازی خۆراک و شێوازی ژیانەکە لەسەر تەندروستی مێشک بێگومان مێشکیش وەکو هەر ئەندامێکی تری جەستە وەکو دڵ وەکو گورچیلە وەکو هەر شوێنێکی تر پێویستی بە خۆراکی بەسوود هەیە دیارترین و گرنگترین خۆراکی مێشک ئازیزان بریتە لە شەکر شەکر ئەو خواردنەیە کە ئەبێتە خواردنی سەرەکی خانە سەرەکیەکانی مێشک واتە بە گشتی بە شێوەیەکی گشتی مێشک کاتێک کارەکا پێویستی بە شەکرە هەر بۆیە دیقەت بە کاتێ هەستەکەی بێ وزەی لاوازی توانای وردبینیت کەمە ئەگەر بێت و پارچەیەک شیرینی بخۆی هەستەکەی تەواو وریا بوویتە تۆ توانای تێگەیشتن و تێڕامان و هزرت باشتر بووە بەڵام بێگومان ئەمە گرفتێ بەدوای خۆیا هێنێ ئەویش بریتیە لەوەی. کە ڕاستەوخۆ دوای ئەمە دابەزاندنێک هەیە، مێشک هەست بە جۆرێ لە لێڵی و تەڵخی لە بیرکردنەوەیا ئەکا، کە ئەمە پێویستی بەوەیە دووبارە تۆ ئەم شەکرە بخەیتەوە جەستەت. جا هەر سەبارەت بە باسی خۆراک تێکەڵ و پەیوەست یەکەمەوە بە بابەتی سەرەکی ئەمڕۆمان کە پەیوەستە بە جەڵتەوە. جەڵتەی مێشک بێگومان خۆراک بێبەری نییە لەم بابەتە، یەکێک لەو خۆراکە زۆر خراپانە بریتییە لە خواردنی چەوری، چەوری زۆر، کە ئەکرێ ببێتە خواردنی ببورە ئەکرێ ببێتە نەخۆشی بەردەوامی هەوکردنی چەوری ناو مولولەکانی خوێن، کە بێگومان مولولەکانی خوێنی مێشکیش بێبەری نین لەم بابەتە. هەمان پرۆسەیە کە لەگەڵ جەڵتەی دڵا زۆر جار ئەیبیستین ئەڵێن کابرا بۆ نموونە مولولەیەکی خوێنی 180 گیراوە هۆکارەکەی بریتیە لە چەوری. یەکێکی تر لەو بابەتانە بریتیە لە بەرزی پەستانی خوێن کە واکات ئەم مولولانەی خوێن بە شێوەیەکی گشتی برینار ببن و وابکات لە چەنان لە چەند حاڵەتێکیشا بتەقێن واتە ئەو خوێنە بڵاو ببێتەوە بە ناو مێشکا. بێگومان جا لەم هەواڵەی ئاماژەی بە خاڵێکی زۆر گرنگ کرد کە پێم خۆشە سەرنج بخەمە سەری ئەویش ئەوەیە کە باس لەوە ئەکات پێش ئەوەی کەسێک دەرمانێک بۆ بەهێزکردنی یادەوەری بەکاربهێنێت پێویستە کە ئاستی شەکرەی خوێنی خۆی کۆنتڕۆڵ بکات جا لەمەوە شتێکمان بۆ دەرەکەوێت ئێمە کاتێک باسی چارەسەری هەر گرفتێکی دەروونی ئەکەین دوو شێوازی چارەسەرمان هەیە چارەسەرێکیان چارەسەری بنەڕەتیە و چارەسەرێکیان یارمەتیدەرە کاتێک کەسێک کێشەی کەمی یاخود تێکچوونی یادەوەری و تێکچوونی سەرنج و بیروهۆشی هەیە، ئەبێت سەرەتا هۆکاری تووشبوون بەم گرفتە چارەسەر بکرێت لەو کەسەیا کە وەک لەم هەواڵەیا باسی کرد بەرزبوونەوەی زۆری ئاستی شەکر یاخود زۆر خواردنی شەکری دەستکرد یەکێکە لە هۆکارە سەرەکیەکان بۆ ئەم کێشەیە. بۆیە کاتێک کە ئێمە بڕیارەین سەردانی پزیشک بکەین بێگومان لەگەڵیشیا پێویستە کە ئاستی شەکری خوێن کۆنتڕۆڵ بکەین، دواتر پابەند بین بەو دەرمانەی کە پزیشکان بۆمان دانێن. بێگومان ئەلەنجە هەر لەسەر ئەو قسەی تۆ ڕاستەوخۆ چمە لای هەواڵێک کە پەیوەستە بە خواردنی شەکرەوە. با بزانین خواردنی شەکر چۆن پەیوەندی بە تەندروستی مێشکەوە هەیە. فەرموو. توێژینەوەیەکی بەرفراوانی زانکۆی کامبریج کە بۆ ماوەی پانزە ساڵ لەسەر 10,000 نەخۆشی تووشبوو بە شەکرە ئەنجامدراوە، پەردەی لەسەر پەیوەندییەکی ترسناک لاداوە لە نێوان بەرگری ئەنسۆلین و لەدەستدانی توانای ژیری. زانایان زاراوەیەکی نوێیان بەکارهێناوە بە ناوی شەکرەی جۆری سێیەم بۆ وەسفکردنی نەخۆشی ئالزەهایمەر، چونکە دەرکەوتووە کە بێشکی ئەم نەخۆشانە توانای بەکارهێنانی ئەنسۆلینیان نەماوە بۆ ڕێکخستنی وزەی دەمارەخانەکان. ئەم دۆخە دەبێتە هۆی ئەوەی خانەکانی مێشک لە برساندا بمرن و پڕۆتینە زیانبەخشەکان لە ناو مێشکدا کۆببنەوە. توێژینەوەکە ئاماژە بەوە دەکا کە بەرزبوونی بەردەوامی ڕێژەی شەکر لە خوێنا زیان بە مولولەکانی خوێن لە ناو مێشکا ئەگەیەنێت، ئەمەش وادەکا ئۆکسجینی پێویست نەگاتە ئەو ناوچانەی کە بەرپرسن لە بڕیاردان و یادەوەری. زانایان ڕوونی دەکەنەوە، ئەو کەسانەی کێشی لەشیان زۆرە و تووشی بەرگری ئەنسۆلین بوون، تەنانەت پێش ئەوەی بە فەرمی تووشی شەکرە ببن، مێشکیان دەست دەکات بە پووکانەوە. ئەم دۆخە دەبێتە هۆی کەمبوونەوەی توانای فێربوون و دروستبوونی خەمۆکییەکی درێژخایەن کە هیچ دەرمانێکی دەروونی چارەسەری ناکات، چونکە کێشەکە لە بنەڕەتدا تێکچوونی مێتابۆڵیزم و سووتەمەنی مێشکە. ڕێکخراوی تەندروستی جیهانی هۆشداری دەدات لەوەی کە قەڵەوی و شەکرە تەنها کێشەی جەستەیی نین، بەڵکو گەورەترین هەڕەشەن بۆ سەر سەلامەتی مێشکی نەوەکانی داهاتووش. پزیشکان جەخت دەکەنەوە لەوەی وەرزشی بەردەوام و ڕۆیشتن یارمەتی مێشک دەدەن کە باشتر ئەنسۆلین بەکاربهێنێت و ڕێگری لە دروستبوونی ژەهر لە نێو لوولە خوێنەکاندا بکات. توێژینەوەکە دەریخستووە کە کۆنترۆڵکردنی شەکرە لە تەمەنی گەنجیدا مەترسی تووشبوون بە لەبیرچوونەوە لە تەمەنی بەساڵاچوواندا بە ڕێژەی 50% کەم دەکاتەوە. بۆیە ئامۆژگاری خەڵکی دەکرێت کە هەموو کەسێک، تەنانەت ئەوانەی کێشەی تەندروستییان نییە، ساڵانە پشکنینی HbA1c ئەنجام بدەن بۆ دڵنیابوونەوە لەوەی کە مێشکیان پارێزراوە لە بەرزی ئاستی شەکر. کەواتە لەم هەواڵەشەوە پەیوەندییەکی ڕاستەوخۆمان بۆ دەرکەوت لە نێوان نەخۆشی شەکرە و یاخود زۆر بەکارهێنانی شەکر و نەخۆشی ئالزەهایمەر کە یەکێکە لەو نەخۆشیانەی بەگشتی ڕاستە بەتەمەنەکان زیاتر تووشیەبن بەڵام. شێوازی ژیانی گەنج، شێوازی نان خواردن، شێوازی خەوتن، شێوازی هەڵسوکەوتی ڕۆژانەمان، ئەوەی کە لەناو خەڵکا بە life style و شێوازی ژیان ناسراوە، ئەکرێت کاریگەری بکاتە سەر ئەوەی کە ئایا تا چ ئاستێک مەترسی توشبوونی ئەم نەخۆشیەمان لەسەرە لە کاتی پیرییا. من دایما ئەڵێم کە جەستە هەتا وەکو لە کاتی گەنجیا بە باشی خزمەتی بکەی ئەویش لە کاتی پیربوونا باشتر بێگومان خزمەت ئەو ئەکات. کاتە لە پیریا بەروبوومی ئەو هەوڵ و ماندووبوونە خۆی کە لە جەستەی بێگومان. یا لە جەستەی لە گەنجیا لە جەستەی خۆتا کارت تیا کردووە و هەر لەم هەواڵە شتێکی تر باس ئەکا باس لە ئەنسۆلین و بەڵێ. مێشک ئەکا واتە پەیوەندی ئەنسۆلین و مێشک ئەنسۆلین ئەرکی سەرەکی ئەوەیە ئەو خوێنەی کە پڕ لە شەکرە، هەوڵبات ئەو شەکری خوێنە بێنێتەوە و بیکاتەوە ناو خانەیەکی دیاریکراوی جەستە. ئەگەر گرفتمان لە زۆری ئەم لە کەمی ئەم ئنسۆلینەیا هەبێ، واتە بڕی پێویستمان لەم ئنسۆلینە نەبێ، مێشک ناتوانێ سوود لەو شەکرە وەرگرێ کە لە خوێنایە. بۆ؟ لەبەرئەوەی ناچێتە ناو خانەکانی مێشک. ئەمەش لە ئەنجاما وردە وردە وەک چۆن کەسێک خواردنی لێ داببڕی لاواز ئەبێ و ئەپوکێتەوە، خانەکانی مێشکیش بە هەمان شێوە لاواز ئەبن و ئەپوکێنەوە. جاران پێم خۆشە یەکسەر بچمە لای بابەتێکی تر ئەویش پەیوەست بە گرێی مێشک. گرێی مێشک بابەتێکە کە دەستنیشانکردنی ساڵانە گۆڕاوە هەر لە ئێماڕایەوە هەتا پشکنینە جیاوازەکانی تیشکی تر. ئێستا چمە لای هەواڵێک کە لەم توێژینەوە تازەیە باس لەوە ئەکرێ کە گرێی مێشک ئەکرێ لە ڕێی پشکنینێکی تایبەتەوە بزانرێ کە چییە و چی نییە و چۆن دەستنیشان کرێ. با پێکەوە بچینە لای ئەم هەواڵە فەرموون. توێژینەوەیەکی هاوبەشی زانکۆی هارڤارد و پەیمانگای نیشتمانی شێرپەنجە پەردەی لەسەر شێوازێکی نوێی دەستنیشانکردنی گرێی مێشک لادا کە لە ڕێگەی پشکنینی شلەی مێشک و خوێنەوە دەبێت. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی پێنج ساڵ لەسەر 7000 کەس ئەنجامدراوە، دەریخستووە دەتوانرێت گۆڕانکارییە جێنەتیکییەکان و نیشانە بایۆلۆژییەکانی گرێی مێشک ساڵانێک پێش دەرکەوتنی نیشانە فیزیایەکان بدۆزرێنەوە. ئەمەش وەک شۆڕشێک لە جیهانی پزیشکیدا وەسف دەکرێت بۆ ڕووبەڕووبوونەوەی یەکێک لە قورسترین جۆرەکانی نەخۆشی کە زۆرجار کاتێک دەدۆزرێتەوە کار لە کار ترازاوە. زانایان ئاماژە بەوە دەکەن کە زۆرجار نیشانەکانی گرێی مێشک وەکو سەرئێشەی توند، گۆڕانی کتوپڕی کەسایەتی و تێکچوونی هاوسەنگی وەکو نیشانەی ماندوێتی یان کێشەی دەروونی دەبینرێن، ئەمەش دەبێتە هۆی دواکەوتنی چارەسەرەکە. توێژینەوەکە دەریخستووە کە پیسبوونی ژینگە و بەرکەوتنی زۆر بە تیشکە زیانبەخشەکان و هەندێک مادەی کیمیایی ناو پیشەسازییەکان هۆکارن بۆ گۆڕانی جینی لە خانەکانی مێشکدا. گرێی مێشک، چ گرێی بێ زیان یاخود شێرپەنجەیی بێت، بەهۆی ئەوەی لەناو شوێنێکی داخراوی وەک کەللەسەردایە، پەستان دەخاتە سەر بەشە هەستیارەکان و دەبێتە هۆی لەدەستدانی هەندێک فەرمانی جەستەیی وەک بینین، بیستن یان جوڵە. دەرەنجامی توێژینەوەکە ئاماژە بەوە دەدا کە بەکارهێنانی تەکنەلۆژیای ژیریی دەستکرد لە خوێندنەوەی وێنە تیشکییەکاندا وردی دەستنیشانکردنی گرێیەکان بە ڕێژەی 95% زیاد کردووە. پزیشکان جەخت دەکەنەوە لەوەی کە سەرئێشەیەک لە کاتی لە خەوهەستان توندتر بێت و لەگەڵیدا هێڵنجدان یان تەڵخبوونی بینینی هەبێ، پێویستە بە هەند وەربگیرێت و پشکنینی وردی بۆ بکرێ. هەروەها ئامۆژگاری گەنجان دەکرێ کە دووربکەونەوە لە بەکارهێنانی موبایل لە کاتی شەحنکردنەوە و نزیککردنەوە لە سەر لە کاتی خەوتنا، چونکە هەرچەندە بەڵگەی یەکلاکەرەوەی سەد لە سەدمان نییە، بەڵام تێکشکانەوەی بەردەوام دەکرێت کاریگەری درێژخایەنی لەسەر شانە هەستیارەکانی مێشک هەبێت. جا ئازیزان ئەم پشکنینە کە باسیەکە جۆرێک لە شلە هەیە لە ناو مێشک و لە ناو بڕبڕەکانی پشتا بە شێوەیەکی گشتی حەبلی شەوەکی. ئەم شلەیە بەرپرسە لە یەک کۆمەڵ گواستنەوەی پڕۆتین و زۆر جار کاتێک کە نەخۆشییەک لە مێشک و لەم شوێنەیا هەبێ لە ڕێگەی دەرهێنانەوە لەم شلەیە هەستی پێکرێ لە بەینی بڕبڕەکانی ئێڵ سێ و ئێڵ چوار دکتۆرێکی بێگومان کە شارەزا بێ و لێی بزانێ لە ڕێگەی دەرزییەک و سرنجێکەوە ئەم شلەیە لە پشتی نەخۆشەکە دەرەکا و دواتر لە ڕێگەی تاقیگەوە پشکنینی بۆ ئەکا و بۆی دەرەکەوێ کە چ نەخۆشییەکی هەبێ یاخود نەبێ. دووبارە ئەچمەوە سەر بابەتی جەڵتەی مێشک. ئەوترێ لە زمانی پزیشکییا دەستەواژەیەک هەیە ئەڵێ مێشک یەکسانە بە کات. مەبەست لەم دەستەواژەیە ئەوەیە کە ئەڵێ هەر چەندێ کات بڕوا یەکسانە بەوەی کە شانەکانی مێشک کەم کەن بە دیاریکراوی لە کاتی جەڵتەیا باسەکەین. کاتێک کە باسی جەڵتە ئەکەین باس لەوە ئەکەین کە بە دوو شێوازە بێت یەکێکیان بریتیە لەوەی کە لە ڕێگەی گیرانێکەوە وەکو باسم کرد چەوری بێ یاخود هەر شێوازێکی تر ئەم مولولەی خوێنە دابخرێ ئەوەی تریان بریتیە لەوەی کە ئەم مولولەی خوێنە بتەقێ و خوێنەکە بڵاو بێتەوە بەم ناوەیە ئەگەر هاوکارانم لەگەڵما بن وێنەیەکمان بۆ ئامادە کردوون تایبەت بەم باسە بۆی کە ئێوەش زانیاریەکی زیاترتان سەبارەت بە شێوازی دروستبوونی جەڵتە هەبێ هەروەک باسم کرد ئەکرێ تەقین بێ یاخود ئەکرێ گیران بێ لە هەردوو بارودۆخەکەیە ئێمە گرفتێکمان هەیە کە بریتییە لەوەی خوێن و ئۆکسجینی پێویست بۆ ئەو شوێنە نەڕوا. ئەم نەچوونی خوێن و ئۆکسجینەش بێگومان گرفتێکی تر بەدوای خۆیا هێنێ. بێگومان. ئەم وێنەیە کە ئەیبینن بریتییە لە MRI یەک کە بۆ مێشک کراوە. ئەگەر ورد ببنەوە لە وێنەکە شتێکی زۆر سەرنجڕاکێش هەیە. ئەوە ئەگەر هاوکارم بن بیگێڕنەوە سەر وێنەکەی پێشوو بۆی سەرەتا باس لە MRI یەکە بکەین. لەم وێنەیەیا لە بەشی لای چەپی مێشکی نەخۆشەکە وەک ئەبینرێ جۆرێک لە بڵاوبوونەوەی خوێن هەیە، ئەم بڵاوبوونەوەی خوێنە بۆتە هۆکاری ئەوەی کە دیواری مێشکی خوار کردۆتەوە و وای کردووە ئەم بەشەی مێشک گەورەتر بێ لەولا. گرفتێ لێرە دروست بووە کە ئەویش تەسکبوونەوەی ئەم لایەیە. تەسکبوونەوەی ئەم لایە وای کردووە کە ئەو مولولە خوێنانەی لە بەینی مێشکان ئەوەندەی تر تەسک ببنەوە و نەتوانن ئەو خوێنە بە شێوەیەکی پێویست بگوازنەوە بۆ شانەکان. کەواتە ئەمە یەکێکە لە گرفتەکان. وێنەی داهاتوو ئەگەر لەگەڵما بن کە باس لە ئەوە ئەکەین چۆن مولولەیەکی خوێن بگیرێ ئەبێتە هۆکاری ئەوەی کە جەڵتە دروست کا لە وێنەیا وەکو ئەبینن ئەمەی پشتی من مولولەی خوێنەکەیە کە ئەو بەشە زەردە گیرانی چەوریە تیایا دروست بووە ئەم گیرانی چەوریە بۆتە هۆکاری ئەوەی کە خوێن بۆ بەشێکی دیاریکراوی مێشک نەچێ جاران پێم خۆشە باسی شتێکی کەش بکەم کاتێک کە باسی جەڵتەی مێشک ئەکرێ کۆمەڵی نیشانەی زۆر سەرنجڕاکێش و سەیر یەنە ئاراوە کە دواتر بێگومان لە پزیشکی پسپۆڕیش ئەپرسین جەڵتەی مێشک کۆمەڵی حاڵەتی سەیر بە دوای خۆیان هێنێ خوا نەخواستە ئەگەر کەسێک لە خێزانەکەتا یاخود ئەگەر پێشوو جۆرێک لەم حاڵەتەت بیستبێ کاتێک کە کەسێک دووچاری ئەم گرفتە ئەبێتەوە زۆر جار ئەڵێن کەسایەتی و بیرکردنەوە و بیروبۆچوونەکانی ئەگۆڕێ جا ئەمە پەیوەستە بەوەی کە ئەم جەڵتەیە لە چ شوێنێکی مێشکەیە بۆ نمونە من باسی بەشی پشتەوەی مێشکتان بۆ ئەکەم ئەگەر بێت و ئەم جەڵتەیە لە بەشی پشتەوەی مێشک با گرفتێ دروستەکا ئەویش گرفتی بینین و توانای memory چاو کەمەکاتەوە یەعنی بڕوانن چۆن شوێن بۆ شوێن ئەگۆڕێ با بۆ نمونە باسی لای temporal کەین واتە ئەو بەشەی مێشک کە ئەکەوێتە تەنیشت و نزیکی گوێکان ئەگەر بێت و جەڵتەکە لەم شوێنە با زۆر جار یادەوەریان بیرەچێتەوە نەخۆشەکان ڕەنگە باسی یادەوەریەکی پانزە ساڵ لەم و پێشی بۆ بکەی کە پێشتر لە خەیاڵیا بووبێ ئێستا لە خەیاڵیان نەماوە یان ئەگەر بێت و لە بەشی پێشەوەی مێشک بێ بۆ نمونە کێشەی زمان و هەستکردن و جووڵە دروستەکا لە نەخۆشەکانا. کەواتە ئەمە زۆر گرنگە بۆ پزیشک و بۆ چارەسەر کە تۆ بزانی ئەم نەخۆشە چۆن مامەڵەی لەگەڵا ئەکەی و خێزانی نەخۆشەکەش ئەوەندە گرنگە بێگومان. ڕاستە یەکێکی تر لە گرفتە گەورەکان کە لە نەخۆشیەکانی مێشکا هەیە ئیتر جەڵدە بێت یاخود گرێی مێشک بێ هەر شتێ بێت ئەوەیە کە خانەکانی مێشک هەمیشەیین واتە بە نمونە ئێمە کاتێک ئەگەر پێستمان نەخۆش بێ یاخود خانەکانی پێستمان بمرێ یاخود خانەی زۆربەی ئەندامەکانی تریشمان ئەگەری دروستبوونەوەی هەیە بەڵام خانەکانی مێشکمان هەمیشەیین کاتێ خانەیەکی مێشک ئەمرێت شتێک نییە کە قەرەبووی ئەم مردنە بکاتەوە بێگومان. لەبەروی لە جۆری ئەو خانانەن کە هەمیشەیین جا ئێستاش ئەچینە لای کۆتا هەواڵی ئەمڕۆمان کە هەواڵێکە لەسەر جەڵدە با پێکەوە بچینە لای ئەم هەواڵە. ڕاپۆرتێکی پزیشکی لە کۆمەڵەی دڵ و جەڵتەی ئەمریکی هۆشداری دەدات لە زیادبوونی ڕێژەی جەڵتەی مێشک لە نێوان گەنجانی تەمەن 20 بۆ 45 ساڵدا بە ڕێژەی 15% لە ماوەی دە ساڵی ڕابردوودا. توێژینەوەکە کە پێداچوونەوەی بۆ دۆخی 20,000 نەخۆش کردووە، دەریخستووە کە جەڵتەی مێشک چیتر تەنها نەخۆشیی بەساڵاچووان نییە، بەڵکو فشارە دەروونییەکان، کەمخەوی و بەکارهێنانی زۆری ئامێرە ئەلکترۆنییەکان هۆکاری سەرەکین بۆ تێکچوونی لوولەکانی خوێنی مێشک. پزیشکان ڕوونی دەکەنەوە جەڵتەی مێشک کاتێک ڕوودەدات کە خوێن بۆ بەشێکی مێشک دەوەستێت یان لوولەیەکی خوێن دەتەقێت، ئەمەش دەبێتە هۆی مردنی خانەکان لە ماوەی چەند خولەکێکی کەمدا. توێژینەوە نوێیەکە ئاماژە بەوە دەکا کە نیشانە بچووکەکانی وەک سڕبوونی کاتیی دەست، تەڵخبوونی چاو بۆ چەند چرکەیە یان قورسبوونی زمان زۆرجار لەلایەن گەنجانەوە پشتگوێ دەخرێن لەکاتێکا ئەمانە ئاماژەی پێشوەختەی مەترسیدارن. کێشەی سەرەکی لێرەدا ئەوەیە کە گەنجان پێیان وایە ئەم نیشانانە تەنها بەهۆی ماندوێتییەوەیە، بەڵام لە بنەڕەتدا مێشک هۆشداری لە کەمبوونی ئۆکسجین دەدات. هاوکات توێژینەوەکە دەریخستووە کە دانیشتنی زۆر لەبەردەم کۆمپیوتەر و بەرزبوونەوەی فشاری خوێن بەهۆی خواردنی ناتەندروستەوە بێگومان دەبێتە هۆی ڕەقبوونی لوولەکانی خوێن لە تەمەنێکی زوودا. ڕێکخراوی تەندروستی جیهانی جەخت دەکاتەوە لەوەی وەرزشی بەردەوام و پشکنینی فشاری خوێن و کۆلیسترۆڵ باشترین ڕێگەن بۆ ڕێگریکردن لەم کارەساتە تەندروستییەی کە دەکرێت ژیانی مرۆڤ بۆ هەمیشە بگۆڕێت. زۆر باشە لەم هەواڵەیە بۆمان دەرکەوت کە ڕێژەی توشبوون بە جەڵتەی مێشک لە نێوان گەنجانە زۆر زیای کردووە جا دواتر ئەمە بە وردی باسەکەین لەگەڵ پسپۆری تایبەتە کە ئایا هۆکاری ئەم زیادبوونە چییە بەڵام پێشەوە لەگەڵمانا بن با چەند ئامارێک بخەینە ڕوو سەبارەت بەم باسە. ئامارەکان ئەڵێن کە ساڵانە زیاتر لە یانزە ملیۆن کەس تووشی جەڵتەی مێشک ئەبن. ساڵانە یانزە ملیۆن کەس! ئەمە ڕێژەیەکی زۆرە بۆ نەخۆشییەک کە ئاوا کوشندە بێت و ئاوا نەتوانرێ قەرەبووی بکرێتەوە. و 93 ملیۆن کەس لە جیهاندا بەدەست حاڵەتەکەوە ئەناڵێنن. وتمان ساڵانە یانزە ملیۆن کەس و لەگەڵ ئەوەشا 93 ملیۆن کەس لە ئێستایا بەدەست ئەم حاڵەتەوە ئەناڵێنن و ساڵانە نزیکەی پێنج ملیۆن کەس بەهۆیەوە گیان لەدەست دەدەن. ئەمەش هەر بێگومان ڕێژەیەکی زۆرە واتە بە نزیکەیی لە سەیا پەنجای ئەو کەسانەی کە تووشی حاڵەتەکە ئەبن ساڵانە گیان لەدەستێن. بێگومان جا ئەگەر بێت و باس لە نیشانە گشتییەکانی ئەوەی کە چی تووشی نەخۆشە بێت لە دوای ئەم جەڵتەیە، باسمان لەوە کرد کە شوێن بۆ شوێنی مێشک ئەگۆڕێ، بەڵام بە شێوەیەکی گشتی مێشک ئەگەر هاوکارم بن بۆ گرافیکی داهاتوو، مێشک بە شێوەیەکی گشتی شەبەکەیەکی پەیوەستە بەیەکەوە، یانی ئەگەر بێت و لە شوێنێکا گرفتێ دروست بێ، با بە زمانێکی تر جەڵتەیە دروست بێ و ئەو شوێنە بمرێ، ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەو پەیوەستی و ئەو ڕەبتە لە بەینی خانەکانی مێشکا نەبێ، لەبەرئەوەی وەک ئاماژەم بۆیا هەموویان پێکەوە ئاوێزانی یەکترین. ئەگەر هاوکارم بن بۆ گرافیکی داهاتوو باس لە ماکەکان یەکەین. یەکەمیان بریتیە لە بێتوانایی هزری. ئەو توانای هزریەی کە ئەو شەخسە پێشتر ئەو کەسە ئەو نەخۆشە پێشتر هەیبووە لە دەست یەیە بە هۆکاری ئەوەی کە بەشێکی ئەم خانانەی مێشکی لە دەست یاوە بێگومان و هەروەها لاواز بوونی قسەکردن زۆر جار هەبووە چەند حاڵەتێک کاتێک کە کەسێک جەڵتەی مێشک لێی یاوە توانای ڕێککردنەوەی ڕستەکانی نەبووە یانی ویستویەتی ڕستەیە دەرببڕێ بەڵام لە وشەی چوارەم و پێنجەما توانای دەربڕینی ڕستەکەی نەماوە لەبەرئەوەی کە ئەم پەیوەستیەی مێشک ئەم ڕەبتەی مێشک دروست نەبووە بە هۆکاری مردنی بەشێک لە شانەکان یەکی تر نیشانەکان بریتیە لە ئیفلیج بوونی بەشێک بەشی لای چەپی ڕاست ببورن بەشی لای چەپ بە شێوەی گشتی پەیوەستە لە کۆنترۆڵکردنی بەشی ڕاستی جەستە لە مێشکا پێچەوانەیە بەشی ڕاستی مێشکیش پەیوەستە لە کۆنترۆڵکردنی قاچی چەپ و قاچی ڕاست ئەگەر بێت و جەڵتەکە لە لای ڕاستی مێشکا دروست ببێ گرفتی ئیفلیج بوونمان لە لای چەپی جەستەیا بۆ دروستە بێ ئەمەش بێگومان یەکێکی ترە لە گرفتەکانی ئەم بارودۆخە تەندروستیە. زۆر باشە جا بە گشتی هەواڵ و بڕگەکانی سەرەتای بەرنامەمان پێشکەش کردن لەگەڵمانا بمێننەوە پسپۆڕی تایبەت بە باسەکە لەگەڵمانا بێت وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. ئەگەڕێینەوە. ئازیزانم دووبارە سڵاو گەڕاینەوە لاتان و درێژە بە باسی ئەمڕۆمانەین دکتۆر شوان ئەبوبەکرمان لایە بێگومان پرسیارەکانمان ئاڕاستەی ئەوکەین دکتۆر زۆر بەخێربێیت زۆر سپاس خۆشحاڵم هەروەها منیش زۆر سپاستان ئەکەم سپاس بۆ تۆش دکتۆر ئەچمە لای پرسیاری تەوەری سەرەکیمان کە بریتیە لە جەڵتەی مێشک جەڵتەی مێشک چییە و چۆن دروستە بێ بە شێوەیەکی گشتی؟ جەڵتەی مێشک خۆی بریتیە لەوەی کە ئەگەر لە نیشانەکان دەست پێکەین لەوەیە لە نیشانەی نیشانەی کتوپڕ کە بە هۆی لەکارکەوتنی کۆمەڵە لە خانەکانی مێشکەوە دروست دەبن وەکو یەکلا سڕبوون یاخود یەکلا لە ئیشکەوتن یاخود لە دەزانین توانای قسەکردن کە ئەکرێت بەهۆی دوو حاڵەتەوە بێ یەکەم هەرە باوەکان کە ئێمە پێڵین جەڵدە بەهۆی دەمارگیرانەوە ئەڵین شاخوێنبەرێک یان خوێنبەرێک بۆ بەشێکی مێشک بگیرێت کە ئەمە بێتە هۆی ئەوەی کە ئەو شوێنێک کە خوێنی بۆ ناڕوا لە کار کەوێت کە ئەمەش کەوتە کە لە کار کەوت ئەو بەشەی کە لێپرسراوە لی لە جەستە لە کارەکەوێت ئیش دەکات یاخود جۆرەکەی کەیان کە خوێنبەربوونە بەهۆی تەقینی دەمارێکەوە لە بە زۆری لە ئەنجامی بەرزی پەستانی خوێنە کە ئەمەش واکات ئەو بەشەی کە خوێنەکەی تیامەیەت لە ناو مێشکە لە کارەکەوێت واکات کۆمەڵە نیشانە دروستە کات هەر بە هەمان شێوە جیا ناکرێتەوە بە فەحسی سەریری ناتوانین جیاکەینەوە کاتە بە CT scan جیاکەینەوە لە یەکتری کە ئێمە ئەو نەخۆشانەی کێن کتوپڕ ئەو نیشانانیان هەیە کە گومانی دڵدان لەکەین. دەست بەجێ دوای ئەوەی کە پشکنینی بۆ کرێت لە خەستخانە یەکسەرە بێت CT scan ی بۆ بکرێت بۆی جیای بزانین کامیانە. دەست خۆش دکتۆر لە یەکێک لە هەواڵەکانما هەواڵەکانمان ئاماژەمان بەوەیە کە تووشبوون بە جەڵتەی مێشک بە گشتی زیای کردووە و بە تایبەتی لە ناو گەنجانە جا هۆکاری ئەم گۆڕانکارییە چییە؟ خۆی پەیوەندی هەبێ پەیوەندی هەیە بە lifestyle ەوە بەڕاستی هۆکاری جەڵدەی مێشک وەکو هەموو جەڵدەکانی تر وەکو جەڵدەی دڵ یاخود جەڵدەی بۆ نەقاچ بە کۆمەڵە هۆکارێکی هەیە یەکەمیان بەرزەپەستانی خوێن، شەکرە، lifestyle واتە نەجوڵانن، قەڵەوی و خواردنی ناتەندروست کە ئێستا ژیانی شوای لێ هاتووە یان ئێمە بەهۆی بوونی بەکارهێنانی سیارەوە کەمە جوڵین هەر ساق یعنی لە شوێنێک بۆ شوێنی کە کەمتر بە پێ ڕۆین هەروەها زۆر دانیشتن لەسەر مۆبایل مەسەن کۆمپیوتەر ئەو شتانەی کە بابەتی دانیشتن زۆرترن ڕاست ئێستا مەسەلەن لە هۆڵە وەرزشیەکانە خەڵکێکی زۆر لە گەنج ڕووی تێکەن بۆ وەرزشکردنەوەە بەس بڕێکی زۆری خەڵکیشمان هەیە کە مەسەن ئەو شتە ناکات لەبەرەوە ئەما بێتە هۆی ئەوەی کە ئەو risk factor ی کە پێڵێن risk factor واتە هۆکار بۆ دروستبوونی جەڵدە زیاد دەکات سیرەکەیت ئێمە نەخۆشی گەنجمان هەیە تووشی خوێنبەربوونی مێشکە بێت لەبەرەوەی کە پەستانی خوێنی هەبووە فەترێکی زۆرە هەیبوو پێی نەزانیوە یاخود بۆ نمونە شەکری هەیە باش چارەسەر نەکراوە کۆمەڵە هۆکاری تریش کە ئۆکۆی باسمان کرد. باشە دکتۆر کەمێ باس لەوە بکەین کە دیاریکردنی ئەو جۆرە کەسانی کە تووشی ئەم نەخۆشیە بن لە چینە لە تەمەنە لە ڕەگەزە و لە بە شێوازی کار کاری ڕۆژانە و هەروەها باسی ئەوەشم بوو کە ئەگەر یەکێک لایەنی جینات و خێزانی مەسەلەن لە باوکی لە مامی لە کەسێکی نزیکی ئەم نەخۆشیە هەبووبێ ئەکرێ ئەمیش دووچاری ئەم گرفتە بێتەوە؟ با ئێمە دایمە پرسیار لە نەخۆشەکەین کە کەسی کە هەبووە لە خێزانەکانیانە کە جەڵدەی هەبێت خۆی ئەوە زیادێکا بۆ بۆ ئێمە مەسەرەن زەخت یان با بڵێن پەستانی خوێن شەکرە بەرزی چەوری ئەمانە هەموو یەکرێت هۆکاری بۆماوەیان هەبێت کە لە باو باپیرانەوە گوازرابێتەوە کە ئەمانەش خۆی ئۆکاری سەرەکی جەڵدن واتە کە تۆ لە نەخۆشێک کە پرسی دەڵی کەسی کە هەبووە لە خێزانەکەتان جەڵدەی هەبێت ئێمە بە ناڕاستەخۆ پرسیاری ئەو شتانی ترەکەین وەکو بەرزی پەستانی خوێن شەکرە بەرزی بەرزی چەوری و هەندێک کەسیش هەیە خۆی لەواچێت لە ڕوپۆشی ڕوپۆشی ناو شاد خوێنبەرەکانیان وابێت کە زووتر چەوری لەسەر بنیشە کە پێڵێن atherosclerosis کە ئەمە خۆی ئەکرێ هۆکاری بۆ ماوەی هەبێت هەرچەندە ئەمە بەپێی لێکۆڵینەوەکان بە تەواوەتی دیاری نەکراوە چ جینێکە ینی خۆی عادەتەن ئێستا لە دنیای جیناتە ئەوەیە کە بە دوای نەخۆشیەکە گەڕێن ئەبێ بیزەبن دیاری کابزانە چ جینێکە ئەمەکە بەڵام بۆ مەسەلەی atherosclerosis و ئەمانە کەمتر ئەو مەسەن جینەکان دیاری کراون. بەڵێ ئەی لایەنی ڕەگەز و تەمەن؟ ڕەگەزەکانیش بەڵێ ئەمە بۆ نمونە ڕەگەزی سەر لە ڕەشە یان لە سپیەکانە ئەمە جیاوازی هەیە لەم نەخۆشی لەم نەخۆشیانە بە تایبەتی هەندێک نەخۆشی کە هەن وەکو نەخۆشیەکانی خوێن sickle cell و ئەمانە کە مەسەلەن ئەکرێت بێ بە هۆکاری جەڵدە بە تایبەتی لە گەنجە کەما ئەمە پەیوەندی هەیە بە بە ڕەگەزەوە. بەڵێ بەگشتی ئەشڵێن لە پیاوانە زۆرترە ئەم نەخۆشیە. بەڵێ لە پیاوانە زۆرترە هەتا تەمەنێک بەس بەس لە تەمەنی پیریا لە دوای 70 ساڵی ئەوانەوە هاوتا بێتەوە تەقریبەن ڕێژەکان بەس بە شێوەیەکی گشتی ئەگەر باسی کەین ڕێژەی جەڵدە لە خانمانە زۆرترە لەبەرئەوەی کە لە کاتی دووگیانیا لە کاتی ئەوە ڕێژەی جەڵدە زیاکە لە خانمانە بە تایبەتی ئەوەی کە پێێت خوێنمەین لە خوێن خوێنهێنەرەکانە sinus venous thrombosis و هەروەها کۆمەڵێن هۆکاری کەشانی هۆکاری خوێن مەین یاخود هۆکاری هۆرمۆنی ئەمانە زۆرترن لە خانمانە لەو تەمەنە. زۆر باشە دکتۆر بەگشتی وەک ئەزانین هەر نەخۆشیەک هەر گرفتێکی تەندروستی هەتا زوو پێی بزانرێت باشترێکە و چارەسەرکردنی ئاسانترێکە جا ئایا جەڵتە ئەکرێت کەسێک توشی جەڵتەی مێشک ببێت بەڵام نیشانەکانی دەرنەکەوێت و لەم حاڵەتەیا چ گرفتێک دروست ئەکا گەر بێت و زۆر دوا بکەوێ؟ بەڵێ هەیە خۆی ئەمە گەر باسی ئەوە بکەین جەڵدە نیشانەکانی لە چیەوە دروستە بێت کە وەختێک خوێن ناچێت بۆ بەشێکی مێشک ئەو بەشەی مێشک کە بەرپرسە لە چالاکیەکانی ئەو لای بەرامبەری مێشک بۆ نمونە جوڵەی ئەم قۆڵە با بڵێین بەڵێ ئەمە ئەگەر خانەکە ستراتیجی بێ ئەو ئەو شوێنەی کە کە خوێنی بۆ ناڕوا ستراتیجی بێت لە ئیش لە کارەکە بەس هەندێک شوێن هەیە لە مێشکە کەمتر ستراتیجیە واتە مەسەن ئەو fiber انەی کە ئەو command انە هێن نەخوارە لە مێشکەوە بۆ ئەم لایە. مەسەن بەر نەکەوتووە لە جەڵدەکە بەس کاتێک کە یەت ئەشعەی بۆ کەین ئێمە مەسەن بۆ منە پشکنینی MRI بۆ کەین تێک دەرەکەین کۆمەڵە نقطەی سپی هەیە کەمانە بێ نیشانە بوون هەندێک جار هەندێک نەخۆش هەیە نیشانی نەبوو بەڵام بە تایبەتی لە پیرە یەت بە لە دەستدانی یادگا وەکو وەکو زەهایما دەرەکەوێت پێتر vascular dementia ی پێڵێن کە ئەمە جۆرێکی لە بیرچوونەوەیە لە پیریا هەندێک جار بۆ هۆی جەڵدەی بچوک بچوکی یەک لە دوای یەک کە هەر ڕۆ ئەدات بۆ هۆی هۆکاری جیاواز جیاوازەوە واکات کە کار کاتە سەر یادگەی نەخۆشەکە و تووشی لەبیرچوونەوەی کات. بەڵێ دکتۆر شتێکم خوێندەوە باسی لە ژمارەی ئەو دەمارەخانانەی مێشکە کرد کە لە کاتی جەڵتەیا لەدەستین ئەوترێت لە سانیەکی جەڵتەیەکان نزیک 1.9 ملیۆن نیورۆن واتە خانەی دەماری مێشک لە دەسەدرێ و دەستەواژێک تریش هەیە لەم باسەیە کە ئەوترێ brain is time یاخود مەبەستی لەوەیە کە هەرچەندێک کات بڕوا ئەوەندە لە مێشکی ژەڕوە پێم خۆشە باسی ئەوە بکەی بۆچی کات ئەوەنە گرنگە لەم باسەیە؟ ئێمە باسی ئەوەکەین کە بابان بۆ منە شوێنێکی مێشک خوێن شادەمارە خوێنی بۆ بات با بڵین لایەکی ئەم لای مێشک دوو لەسەر سی بەهۆی بەهۆی شادەمارێکی گەورە دوای ئەو شادەمارانەش لقیان لێبێتەوە کە نیشانە ڕوو ئەدا لە لێکەمەوە ئەو خانەیەک سەر دەست بەجێ نامرێت خوێنی یەکەمجار خوێنی بۆ ناڕوا ئەگەر بێت لە زەمەنێکی لە فەترەیەکی کورتە فریای کەویت ئەو خوێنی بۆ بگەڕێتەوانێ ئەو خانەیە نامرێت بەڵێ بەردەوامە دوای لە کاری خۆی کە وەختێ جەڵدە ڕوو ئەدات لە کڕۆکی با بڵین ئەمە ئەمەگەر جەڵدەکە بێت ئەم منطقی ئەگەر بکرێت سوود لە مێشکەکە وەربگری نازانم چۆن هاوکارتە بەڵام وەڵا ئەگەر بێت و مەسەن بۆ مەسەن قەڵەمی هەبووە باشتر بەس بۆ با بڵین ئێرە بەڵێ ئەم مەنتیقەیە شوێنی جەڵدەکەیە یەکەمجار ئەو شوێنەی کە ئەو خانانەی کە ئەمرنە کڕۆکی کۆڕەکەیەتی کڕۆکی جەڵدەکەیە بەڵێ کە ئەوان بەس ئەوانەی دەوروبەری کەمان پێویستە penumbra ی پێڵێن ئەجا ئەمە خۆی پرینسپی ینی واتە چەمکی گرنگی چارەسەری جەڵدەی کتۆپڕ ئەمەیە تۆ بێ ئەمە ئەوە ڕزگار بکەیت کە هێشتا نەمردووە هێشتا یاری خوێنی کەم بۆ ڕا ئەگەر فریای کەویت نامرێ بەس ئەگەر وازی لێ بێنیت ئەوانیش ئەمرن واتە قەبارەی جەڵدەکە گەورەترە بێت تۆ لە کوێ قەبارەکەی دوو لەسەر سێی مێشک بێت و لە کوێ یەک نوقتە بێت کە ئەویش بە ئاسانتر چاکە بێتەوە لەبەرەوە زۆر زۆر گرنگە هەتا زووتر نەخۆشی جەڵدە بگاتە خەسەخانە بە تایبەتی بگاتە ئەو سنتەری با بڵین یەکەی جەڵدەی مێشک چونکە یەکەی جەڵدەی مێشک شتێکی زۆر گرنگە پێویستی بە تیمی تایبەتی هەیە پێویستی بە هەندێک دەرمان هەیە کە بەکاریەت بۆ توانەوەی ئەو ئەو کڵۆی کە لەو خوێنبەرە دروست بووە بۆ ئەوەی کە خوێن بۆ بگەڕێتوانە جاکە خوێنی بۆ گەڕایەوە لەو فترە زەمەنی خۆیان ئەو خانانە نامن باشە ئێمە بەنیسبەت جەڵدەوە ئەگەر باسی ئەوە بکەن کە نەخۆشێک یەت ئەمە زۆر زۆر گرنگە بۆ خەڵک بەعام ئێستا ئێمە لە سلێمانە بە خۆشحاڵیەوە سەنتەری جەڵدەی مێشکمان هەیە یان بڵین یەکەی جەڵدەی مێشک لە خەستخانی شار کە دکتۆرە بەڕێزەکانی ئەوە بەڕێوێبن لەگەڵ مقیمە بەڕێزەکانی ئەوە ئەمە شتێکی زۆر زۆر گرنگە کە ئەوسا نەبوو ڕاستی ئێستا هەیە نەخۆش لە هەتا زوو بڕاتە خەستخانە باشترە بگاتە ئەوێ لەبەرەوەی کە لە ماوەی سێ سەعات بۆ چوار سەعات و نیو یەکەمە ئەکرێت تۆ ئەمە ڕزگاری کەیت و ژیانی بە تەواوەتی یعنی لە جیاتی ئەوەی کە لەسەر جێگە بکەوێت و بمێنێت لەسەر جێگە ژیانی ئاسایی بێت وەکو کەسێکی وەک کەسێکی لێ بێتوانێت لەو چوار سەعات و نیوەیە تۆ ئەگەر بێت تو فریای کەویت ئەو دەرمانەی لێ بدرێت کە پێت ئەکیلیزی پێڵێن بۆ توانەوەی کڵۆخوێنەکەیە یاخود هەندێک جار ئەگەر کڵۆخوێنەکە زۆر گەورە بێت ئەوە نایتوێنێتەوە گەر شادەمارێکی گەورە گیرابێ ئەبێ قەسەری بۆ بکرێت قەسەرەش ئێستا لە سلێمانیا ئەکرێت لە هەندێک شوێن بەمە ئەتوانیت لەو فەترە زەمەنیە فریای کەیت زۆر باش ئینجا گرنگترین شت ئەو یەکانەیە کە چۆن organize دەکرێت چۆن بە شێوەیەکی کتوپڕ تۆ فریا ئەکەویت ئەم نەخۆشانە یەکەم شت یەکسەر دکتۆرەکە لە ماوەی 15 دقا بێ ئەمە هەمووی دانراوە هەمووی guideline ە ئەڵێ لە ماوەی 15 دقا دکتۆرەکە ببینێت لە ماوەی مەسەلەن نیو سەعاتە CT scan ی بۆ بکرێت لە ماوەی مەسەلەن چارەکە سەعاتێکە ئەوە بڵێین 45 دقەیە لەلایەن دکتۆری تیشکەوە بینرابێت و خوێنرابێت و قەراری لێ بدرێت لەسەر کەواتە ئەو ستانداردە کاتیانەمان ئەو ستانداردە کاتیانە هەیە کە زۆر زۆر گرنگە لە سەنتەرە پێشکەوتوەکانە زۆر زۆر ئیهتیمامی پێدرێت واتە chain ێکی خۆیان هەیە زنجیرەیەکی خۆیان هەیە کە نایەڵن نەخۆش دواکەوێت یەکسەر نەخۆشەکەیەت یەکسەر کتوپڕ بۆ نمونە لە ئەڵمانیا وا بوو کە نەخۆشە هات. یەکسەریان برد بۆ شوێنی CT scan ەکە نانە برد لە لە ناو تەوارەکە داینن ڕاستەخۆ بۆ ڕاستەخۆ بە ناو CT scan ەکە ئێمە بەش وەکو دکتۆرەکان ئەچوین لەوێ خوێنمان لە نەخۆشەکە وەرەگرت فەحسمانە کرد یەکسەر چوە ناو CT scan ەکەوە یعنی لەوێ کاتێکی زۆر باشە گەڕایەوە کە زۆر باش. دەتوانین فریای نەخۆش کەویت. دەست خۆش دکتۆر هەر لەسەر ئەو قسانەی خۆت یەک پرسیاری تر یەتە پێشەوە ئەویش ئەوەیە کە کاتێک لە حاڵەتێکی کتوپڕا کەسێک جەڵدە لێیا و وەزعەکەی خراپە ئەو کەسانەی کە لە چواردەورین چ شتێک هەیە کە بتوانن بۆی بکەن یاخود چ هەڵەیەک هەیە کە ئەکرێت حاڵەتەکەی لەسەر مەترسیدار بکات بێگومان ئەمە لە کاتێکا کە زۆر گرنگە بیێنن بۆ نەخۆشخانە بەڵێ بەڵێ. ڕاستەوخۆ. وەڵای خۆی گرنگترین شتەوە هێنانەکەیەتی بۆ خەستەخانە واتە تۆ ئاگایی ئاگایی کۆمەڵگا ئاگایی تاک بەرامبەر بە بوونی نیشانەکان بۆ نمونە جاری وا هەبووە نەخۆش مەسەلەن لایەکی سڕ بووە لە ئیش کەوتووە بەس شەو و ڕۆژە نایانبردەوە بۆ خەستەخانە بۆ نمونە بەڵام هەند بەڵام هەندێک خێزان هەیە با بڵێین تاک لە خێزانەکە مەسەلەن باوکی یان کەسێکی وای لێت یەکسەر ئەزانن کە ئەمە جەڵدەیە دەست بە جێی بن بۆ خەستەخانە ئەمە ئەم ئاگایە لە هەمووی گرنگترە چونکە تۆ جەڵدە وەکو شتیکە نیە هەر لە خەستەخانە عیلاجەکرێت تۆ ناکرێت یانی لە ماڵەوە بڵێی من شتێکی بۆ کەم یەکێ لە شتەکان کە زۆر مەسەن گرنگە مەسەن پێدانی حەبی ئەسپرینوانە قەت نابێ ئەوی بیت یانی مەسەن ئێمە مانوێ ئەو نەخۆشە کاگاتە خەستخانە هیچ شتێکی وەرنەگرتبێت وەکو دەرمانی خوێن ڕوونکەرەوە ئەوانە چونکە لەوانەیە کار لە پرۆسەی عیلاجەکە بکە هەندێک باشە دکتۆر ئەو نیشانانەی کە بە نەخۆشەکەوە دەرەکەوێت چین لە دموچاوی نەخۆشە لە ماسوکەکان یا چی و چی دەرەکەوێت بۆی کە ئەگەر شتێکی وابوو کەسوکارەکەی بزانێ ئەمە جەڵتەیە؟ یەکەم شت سڕبوون لەگەڵ لەدەستدانی کاری یەک لای لەش وەکو ئەم بڵێن ئیفلیجیە یەک لای ئیش ناکا یانی نەخۆشەکە ناتوانێت دەست و قاچی ناتوانێت لایەکی ئا بەرز قورسە ئیتر کاتەوە دەستی ناتوانێت بەرز بەڵێ کاتەوە قاچی یان ناتوانێت بڕوا یان قسەکردنی قورسە بێت یان دەمی لارە بێ بە لایەکا لەگەڵ ئەو نیشانە ئەکرێت هەمووی بەیەکەوە بێ مەسەلەن نەخۆشەکە دەمی لار بووە قسەکردنی قورس بوو بەڵێ لایەکیشی ئیش ناکات کە هەموو یەکێتە یەک لای یەک لایەوە جاری وا هەیە نەخۆشەکە بەس یەک نیشانەی کەمیە لاوازی بەس قسەکردنی لەدەستدا بۆ هەندێک نەخۆش هەیە بۆ منە بەس من ناتوانێت وتەکان دەربڕێت بەس چونکە جەڵدەکەیەتی لە سنتەری قسەکردنی مەسەلەن هیچ ئەمانی قۆڵ و شتی باشی شەکا بەس توانای تێگەیشتن یاخود توانای دەربڕینی وشەکانی نییە کە ئەمەش زۆر گرنگە ئەمە یەکێکە لە شتەکان بۆ بۆ نمونە ئێستا هەندێ ئیش هەیە وەکو مامۆسایەتی یان ئەمانە کە پێویستی بە قسەکردنە ئەمە زۆر گرنگە تۆ پێویستە دەست بەجێ ئەمە عیلاج کرد ڕاستە ئەم ئەمە گرنگی هەندێک جاریش ئەگەر زۆر گەورە بێت جەڵدەکە یان هەندێک جەڵدە هەن شوێنەکەی مەترسیدارە بۆ نمونە جەڵدەی بەشی پشتەوەی مێشک کە پێوترێ مەسەن basilar ئێمە شادەمارێکمان هەیە لە پشتەوە پێوترێ basilar artery بەڵێ ئەمە یەکێکە لە کوشندەترین جۆرەکانی جەڵدە کە کە ئەگەر فریای نەکەویت نەخۆشەکە بە تەئکید ئەمرێ ئەگەر هەمووی گیرابێت لەبەرئەوە جاری وایە بە نەخۆشەکە بە لەدەستدانی لە هۆش هۆشیەت هۆشی لە خۆی چووە هۆشی نییە و تۆ بێت ئیشی بۆ بکەیت کە بیدۆزیتەوە کە ئەوە بەڵێ. زۆر باشە دکتۆر کاتێک چارەخوازێک بۆ ئەم حاڵەتە یەتە لای بەڕێزتان و چارەسەری وەرگرتووە گرنگە کە دوای ئەوە بزانێت چی بکات جا ڕێنماییتان چییە بە نمونە کەسێک تووشی جەڵتەی مێشک بووبێت و چارەسەری وەرگرتبێت یان نەشتەرگەری بۆ کرابێت یاخود قەسەرەی بۆ کرابێت دوای ئەوە چۆن ژیانی خۆی بەردەوام بکا؟ خۆی ئێمە وەکو دکتۆر یانی کە ئەو نەخۆشانە دەرەچن لە نەخۆشخانە شتەکان ڕێنمایە نەکەین ئەوە هیچ دەرمانی وەرگتووە لە نەخۆشەکە باش بووە بەس سیرەکی تۆزێک لایەکی هەر بەتەواوەتی ئیش ناکات جارێ هێشتا ماوێتی و قەبارەی جەڵدەکەشی مەسەرەن زۆر گەورە نییە ئەمە ئەمە چانسێکی زۆر باشی هەیە کە تەبیعی ژیانی وەکو جارانی دەبێتەوانێ ئەویش بە چارەسەری سروشتی واتە فیزیۆثێراپی یەکێکە لە شتە گرنگەکان لە مەرحەلەی دووەمە کە بێ نەخۆشی جەڵدە وەریگرت ئەبێ هەموو ینی هەندێک جار ئێمە هەندێک شوێن هەن پێیان وترێت rehabilitation، بەداخەوە ئێمە نیمانە لێرە لە سلێمانی لە کوردستانیش نییە. rehabilitation ئەو شوێنەیە کە نەخۆش لە کە چارەسەری جەڵدەی وەرگرت لە خەستخانەکە کتوپڕەکە ئەبێ بنێرێ بۆ rehabilitation لەوێ وەکو قاوش ئەمێنێتەوە لە خەستخانەکە لەوانەیە سێ هەفتە بمێنێتەوە پزیشکی تایبەتی فیزیۆثێراپی هەیە عیلاج تەبیعی پێکەن هەتا بە تەواوەتی باشە بێتەوە. پرینسپی چارەسەری فیزیایی ئەوەیە مێشکی مرۆڤ توانای پلاسیستی هەیە پێتە neuroplasticity واتە ئەتوانێ تۆ ئەگەر ڕاهێنانی پێ بکەیت بە شتێک مەسەن ڕاهێنان بکەیت هەندێک خانە توانین بگۆڕی لە مێشکی خۆتە بەڵێ بۆ من نەخۆشێک ئەم لای ئیش ناکات. ئێمەین مەسەلەن نەخۆشەکە چارەسەری فیزیایی پێکرێت ئیتر وا ئەکەین کە هەندێک خانە کە هێشتا نەمردوون لە دەوروبەری خانە لە دەوروبەری جەڵدەکەن توانن کاری ئەوە بگرنەوە دەست. بەڵێ جا دکتۆرەوە بمبورە قسەشەکە یەکێک بوو لە پرسیارەکانی خۆم حەزم کرد باش پێم خۆش بوو کە باست کرد کەواتە ئەگەر وابێ هیوایەک هەیە بۆ کەسانی کە تووشی جەڵتا بن بۆی کە جارێک تر ئەم دەمارە خانانە گەشە بکەن و دروست ببن. بەڵێ بە تەئکید ئێمە کە وەکو وتم هەر لە سەرەتاوە یەکەم خۆی ئەو سێ سەعات چوار سەعات یەکەم زۆر گرنگە دوای ئەوەش کە جەڵدەی هەیە و مەسەن نەخۆشەکە لە ئەوڵەوە لەسەر جێگەیە لایەکی ئیش ناکا هیوایەکی زۆری هەیە بۆی چاک بێتەوانێ بە شەرتێک گەر چارەسەری سروشتی پێ بکرێت بە مەزبووتی کۆنترۆڵی زەختی بکرێت شەکرێ بکرێت نێڵین جەڵدەی کەلی باتەوە خۆی ئەوە ئێمە کە حەبوو دەرمان دانین بۆ جەڵدە بۆ ئەوەیە کە جەڵدەی کەلی ناتەوە ئینا ئەوەی کە ئەو خانانە کامرن تاو مردن ئیتر ئەوە ڕۆیشت چاک نابێتەوە دروست نابێتەوە بە عیلاج تەبیعەکە محاولاکەین خانەکانی دەوروبەری ڕابێنینەوە بۆی دەستەکە بکەوێتەوە جوڵە یان پەلەکە بکەوێتەوە جوڵە و هەروەها بە دەرمانەکانیش ناڵین جەڵدەکە جەڵدەی تر ڕووی باتەوە. کەواتە دکتۆر کەسێک کە تووشی جەڵدە بێ چەنێک گرنگە کە لەسەر دەرمانەکانی بەردەوام بێ یاخود ماوەیەکی بۆ دانێن کە بڵێن بۆ ماوەی ئەوەنە ئەم عیلاجانە بخۆ یان ئەبێ هەر لەسەر لەسەری بەردەوام بێت؟ عادەتەن عیلاجی جەڵدە هەتاهەتاییە یانی زۆربەیان بە تایبەتی ئەوانەی ئەو حەبانەی کە بۆ خوێن ڕوونکەرەوە بەکاریان ئەهێنین ئەو حەبانەی بۆ چەوری حەبی زەخت یان ئەوانەی کە بۆ شەکرە بەکارێن ئەمانە هەتاهەتایین چونکە تۆ کە نەخۆشە تووشی جەڵدە ئەبێت بە پێی لێکۆڵینەوەکان ئەگەری تووشبوونەوەی بە جەڵدە زۆرە بە تایبەتی لە 24 سەعات یەکەمە هەرچەند دوایی کەمە بێتەوە بەڵام قەت وەکو کەسێکی وەکو population ە ئاسایەکی لێ نابێت خەڵکی ئاسایی لێ نایەتەوە کە جەڵدە لێ نایەوە دایمە ئەوانەی کە جەڵدە لێ یاون ئەگەریان زۆرترە لەبەرئەوە بێ بەردەوام ئەو دەرمانانە بخۆن باشە دەرمانەکان وەکو وتمان ئەوانێکی تر بەپێی نەخۆشیەکەی بەپێی هۆکارەکەی هۆکاری جەڵدەکە. بەڵێ دکتۆر یەکێکی تر لەو بابەتانەی کە چەند کەیسێکم بینی باس لە گۆڕانی کەسایەتی نەخۆشەکانە کرا حەزەکەم باس لەو بکەی کە بەپێی ئەزمموی خۆت و بەپێی ئەوەی کە خۆت بینیتە هەبووە نەخۆشێک زۆر کەسایەتی بگۆڕێ لە ماڵەوە بڵێن هەستەکەین جاران تووڕە بوو ئێستا زۆر گۆڕاوە یا هەستەکەین جاران وزەی زۆر بوو ئێستا وانە چۆن ئەم جەڵتەیە کاریگەری لەسەر کەسایەتی نەخۆشەکە هەیە؟ خۆی وەکو باسمان کرد لە ئۆڵۆ ئەو جەڵدەیە کە ڕۆدا شوێنی ستراتیجی بگرێت ئینجا ئێمە هەندێک وابزانم لە بەرنامەیەکیا باسمان کرد کە پلەکانی مێشکەرێک و بەهان لە ئینی گەشکە باسمان کرد کارێک و لێپرسراوە لە شتێک پلی پێشەوەی مێشک ئەم frontal lobe ە کە بەرپرسە لە personality مرۆڤ لە کەسێتی کەسایەتی لە ئەو شتانی کە تۆ لە کۆم ینی بارە کۆمەڵایەتیەکان هەندێک جار ئەگەر جەڵدەکان ڕووبات و بە زۆری ئەو شوێنانە بگرێت وا ئەکات کە ئەو نەخۆشە تا ڕادەیەک کەسێتی بگۆڕێت و یان بۆ منە هەندێک نەخۆشێ ئەو جەڵدەیە کە لێدا شوێنی یادگەیە گۆڕێ لە پلی لاجانەکان گۆڕێت یاخود سەنتەری قسەکردنی سەیرەکی ئەم نەخۆشە بە تەواوەتی personality ە گۆڕێت ئێمە نەخۆشمان هەبوو چەندین نەخۆش کە کە جەڵدە لیاوە تووشی لەبیرچوونەوە بووە تا ڕادێک یادگەی لەدەستداوە و هەروەها کەسێتیشی گۆڕاوە هەر لە هەڵسوکەوتیەوە هەندێک جار میز ڕاناگرن یعنی ئەمانە هەمووی واکات کە باری social ی ئەو نەخۆشە تێک بەت. دەستت خۆش بێت دکتۆر زۆر سوپاس بۆ بەڕێزت کاتی بەرنامەکەمان بەرەو کۆتایی ڕۆشتووە و پرسیاری تریشمان نەماوە خۆشحاڵم زۆر کە ئەمڕۆ لەگەڵمانە بە شێوەیەکی گشتی. زۆر خۆشحاڵ بووم لەشتان ساغ بێت. دووبارە بەخێر بێی. دووبارە زۆر زۆر سوپاس بۆ بە شێوەیەکی دکتۆر. گشتی بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان هیوادارم تا بەرنامەیەکی تر هەر تەندروست باش و هەردەم هەر شاد بن خواتان لەگەڵ بێ. خواتان لەگەڵ.